هەندێک شت هەیە لێرەن پیشانی بزانین ئەوانە چین. باشە؟ باشە با بزانین کاممان بەرامبەر بەو شتانە فۆبیامان هەیە. جا بزانم تۆ جارە من پێش هەموو شتێ لێرە بڵێ چیە بینم. جا ئەمە زۆر لێقنیشە ها. ئەوە ئەزانی زۆرتر لەوەی کە ترسناک بێت بنیان بێزی لێ ئەکا. دەستم نالەرزێ خۆی ئاوا. بیخە سەر دەست ئەتوانی بیخەیتە سەر دەست ئیتر ئەها نالەرزێ. برا وەڵای هەر تەبیعەتێکی هەیە خوا ئاگەدارە دەستم پێ. ئەخە پێت ئەڵێم بەڵام لە جیاتی ئەوەی ترسناک بێ زیاتر بێزی لێ ئەکەی ئەوەیان. ئەوە هەڵە لەرزێ ئەوە ترسێ ها من نیم. ئاری ئەمە فەترێک لە بازاڕا هەبوو جۆرە جیاوازەکانی زۆر کەس ئەینا بە کەسەکانی ترەوە هەر ئەو جوڵە جوڵەی وایە کرد بەڕاستی کەسەکە بشڵەژێ و بترسێ. کێ هەیە لە سیسرک نەترسێ؟ هەنێک لە کەسەکان زۆر بەغیرەتن. ئەگەر خاڵخاڵۆکە یا سیسرکە ئەمە. وەڵا خاڵخاڵۆکە ئەویش هەر فۆبیای هەیە ئەویش هەیە خەڵک لێی ئەترسێ وایە؟ خاڵخاڵۆکەیە؟ ئەمە خاڵخاڵۆکەیە هەر ناتوانێ بە دەستیشەوە بگرێ باشە؟ ئێ جا وەرە ئا ئەمە ئەمە چییە؟ ئەمانەی باشترە. ئەمە هینە پێم وابێ قالۆنچەیە وایە؟ قالۆنچە نییە نا هەستەکەم. هەندێک لەمانە مەرج نییە ئێمە بینیبێتمان. ئەوەی هین دروستەکا ئەو بە ناوەکەیم بیر چووە. چی دروست؟ ئەوەی بە ڕیشاڵ دروستەکا و. جاڵجاڵوکە؟ جاڵجاڵۆکە نییە؟ نا جاڵجاڵوکەش نییە. ئەی چییە ئەمە؟ مێروویەکی تایبەتە. نەوعێکە باشە. شەڵا لە دەرفەتێکا. ئەمە جۆرێکە لە لەوە. کەسێکی پسپۆڕی بواری مێرووناسی بانگەکەین هەموو ئەمانەمان بۆ شی بکاتەوە. ئاها سەحە. چییە؟ ئەمانە ئینجا تۆ وەرە ئەمە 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 منداڵ زۆر گرنگە ئەمانە منداڵ لە ئێسەوە پیشانیان بەی نەترسن لێی ئەو فۆبیای کە هەیە بڕەوێتەوە باشە جا ئێستا خۆشەویستان ڕەنگە بەلاتانەوە سەیر بڵێم بۆچی باسی ئەمانە ئەکەن وایە ئەمە مێشە هەرچەنە باڵێکی لێ بۆتەوە بێ باڵە باشە هەنگیشە وەڵا نەک مێش. نا هەنگە. ئێ ئەوە فۆبیای پێوەدانمان هەمووی هەیە وایە؟ باش با شتێکی کەم. تخوا با غەڵەت نەکەم ئەمەیان مێشە وایە؟ لەبەر مناڵ بێگومان ئەمانە ڕەنگاوڕەنگ کراون بۆی کە منداڵ بتوانێ خۆشەویستی بەرامبەر کوللە سەحەر یەکێکە لەوانەی کە پێم وا نییە. زۆرێک لە کەسەکان لێی ئەترسن لەبەر ئەوەی کە ئەڵێ بازا بە ڕوومە. وایە جا بەم قەبارەیەش هەیە ها. وایە لە هەندێک لە ناوچەکان. جا ئەمە ئەزموونەکە لە هەمووی جیاوازترە. ئەمە خۆی ئەوەی کە مەبەستەکەمانە ئەم بابەتەیە. ئەم برادەرەیە. چەند ئەمە تمساحە. بەس هەرچەند ئەمە تیمساحە بەڵام وەڵاهی لە مارمێلکەش ئەچێ یانی هەموویان خشۆکیان پێ ئەڵێن ئەم خشۆکانە ئەمڕۆ ڕۆژی جیهانی مارمێلکە و جۆرەکانی مارمێلکە و قومقومەکی پێ ئەڵێن لە کوردەواری خۆمانە بزن مژۆکی پێ ئەڵێن کۆمەڵە ناوی هەیە بەڵام ڕەنگە ئێستا لەم چرکە ساتەیە ئێمە ناوەکانی نەزانین وەکو من کە ئێستا دەستمە لەرزێ بەخوا ئەوە نیە خۆی جی هینا چی پێڵێن؟ نوعیەتەکەی وایە؟ بەڵام هەمانە فۆبیای هەیە تەنانەت لەم بوکەڵانەش ئەترسێ یانی ئاواش ئەیبینێ ئەترسێ لێی باشە ئەمڕۆ باسی ئەوە ئەکەین لە بەپێی ڕاپۆرتێک خوێندمەوە ئەڵێ دوو داتا هەبوو داتایەکیان ئەڵێ 5600 جۆری خشۆکی لەم جۆرە هەیە داتایەکی تر ئەڵێ 3750 جۆر لە جۆری مارمێلکە هەیە کە ئەڵێی مارمێلکە ئیتر ئەم خشۆکانە ئەوەی کە لە مارمێلکە ئەچێ و بابەتی مارمێلکەیە و چوار پێی هەیە و شیر هەنێکیان شیردەرن و هەندێکیان لەسەر خواردنی تر ئەژین 500 جۆریان تەنها بەس لە ئوسترالیا بوونی هەیە. قسەمان لەسەر داتاکان نییە ئێستا هەندێک مارمێلکە هەیە لە وەکو ئەمەی کە لەسەر شاشە ئەیبینین سەحەر lizard یان پێ ئەڵێن ئەمانە خەڵک بەخێویان ئەکا لە ماڵەکەی خۆیاندا هەڵیان ئەگرێت کە ڕێکخراوە جیهانیەکان زۆر کۆکن لەسەر ئەوەی کە ئەبێت ئەم جۆرانە مامەڵەی پێوە نەکرێ واتە لە ماڵا لە سروشتا زیاد بکرێن گەورە بکرێن خەڵکێک هەیە لەسەر شانی دایەنێ نازانم بە چ ئازایەتیەکەوە بەخوا ئەوەش هەر ئازایەتیەکێکە کە ئەمڕۆ باس لەوە ئەکەین بەڕاستی ئەو ئازایەتیە لە کوێوە بێنین ئەو فۆبیایە لە کوێوە وەلا بنێین ئەمە ئەمە ئەم جۆری کە ئیستا ئەیبینن بە دیاریکراوی زۆر خەڵک ئارەزوویەتی لە ماڵەکەی خۆیدا ڕای بگرێ و بەم جۆرەی منی خەنە سەر شانیان و ئەها لاخۆ جوانیشە سەحرا. هەندێک لە کەسەکان لە بواری مۆد بەڕاستی حەزەکەن لەم بابەتانە تاقی بکەنەوە بیکەن بە جلوبەرگەکانیانەوە. ڕاستە ئینجا با باسی فۆبیاکە بکەین ئەمڕۆ وانیە؟ چۆن ئێمە فۆبیای ترس و دڵەڕاوکێ و ئەو فۆبیای هەمانە بەرامبەر بەم خشۆکانە بڕەوێنینەوە، بە خۆشحاڵیەوە دیاری سابیر یاریدەدەری چارەسەرکاری دەروونی لە ستۆدیۆ ئامادابێت وەڵامی کۆمەڵێک پرسیارمان ئەداتەوە. کاک دیاری فەرموو. دیار ئەمڕۆ لە لامانە وەڵامی ئەو جۆرە پرسیارە ئەداتەوە. کاکە دیاری زۆر زۆر بەخێر بێی فەرموو. بەخێر بێیت. باشی جەنابت؟ سوپاس. بەخێربێی. زۆر سوپاستان ئەکەم. زۆر بەخێربێی کاک دیاری. زۆر سوپاس بۆ ئێوە. جا ئاری زۆر بوێرانە ئەمانەی گرتبوو بەدەستیانەوە بەڕاستی ئەمە ئەزموونی بەدەستەوە گرتنیشیان زۆر ناخۆشە بەتایبەت ئەو سەوزەکەیان ئاری زۆر هەستێکی ناخۆشە بە بنیام کە دەستی پێوە ئەگرێت چونکە وایان دروست کردووە ئەڵێی بەڕاستی خەریکی ئەو مێرووە ئەگری بەدەستەوە هەرچەند ئەمە تمساحە جا ئێستا با بێینە سەر ئەوەی کە ئەم فۆبیای با بڵێن مێرووەکان زۆر جار ئێمە ئەوترێت بۆ نموونە خۆی قسەیەک هەیە لەناو پیاوەکانا ئەڵێن کە ژن لە مشک ئەترسێ مشک لە فڵان شت ئەترسێ فڵان شت لە فڵان شت ئەترسێ تاکو ئەگاتەوە بە سەگ و. ئەو دوای نەڵێ زامەتێ بڵێی چی. مەبەستم ئەوانەیە هەندێک لەمانە بەڕاستی بێ زیانن تۆ ئەزانیت کە ئەو تۆ زیاتر ئەتوانی بۆ ئەو زیانە هەبێ هەتاکو ئەو بۆ تۆ بەڵام بۆ هێشتا سەرباری ئەمە ئەبینی ترسێکی گەورە وەک لە ئاستی فۆبیایە لە کەسەکانا دروست ئەبێ. بەڵێ سەرەتا بەیانیتان باش بەیانی بینەرانی کوردسات باش تەبعەن ئەوەی باستان کرد شتێکی زۆر دەقیق بووە کە ئەوەی ترسەکە هاوتا نییە بە شتەکە. ئەمە یەکێکە لە چۆن بڵێی وەسفە کلینیکیە سەرەکیەکانی حاڵەتی فۆبیا کە لە ڕێکارنامەی دەستنیشانکردنی نەخۆشیە دەروونیەکانە لە چاپی پێنجەما ئێمە گروپێک نەخۆشی دەروونیمان هەیە کە پێیان ئەوترێت نەخۆشیەکانی دڵەڕاوکێ. لە نەخۆشیەکانی دڵەڕاوکێ یەکێک لە نەخۆشیەکان پێ وترێت specific phobia یاخود فۆبیای دیاریکراو. فۆبیای دیاریکراو بریتیە لەوەی کەسێک ترسێکی زۆری هەبێت لە شتێکی دیاریکراو کە ئەم شتە پێویست ناکە ئەوەندە ترس هەبێ بۆی. نمونەکە لێرە چۆنە بێ با بڵێین ئەگەر کەسێک تیمساحێک بێ بۆی ئاساییە بترسێ ئەسڵەن نەترسێنە ئاساییە چونکە لەو کاتە ترس پێویستە بەڵام لە حاڵەتێکی ترە ئەگەر شتەکە بۆ نمونە لەوانەیە سەگێک پێویست نەکات ئەم هەموو ترسە هەبێ کەسەکە بۆ سەگە یاخود بۆ هەنێ جۆری خشۆک بۆیە ترسەکە توانین بڵێین تا ڕادەیەک ناواقعیە کە چۆن دروست ئەبێ ئەم ترسە؟ ترسەکە خۆی دروستبوونی کۆمەڵە تیۆریمان هەیە. سەرەتا ئەوەی کە زۆر گرنگی پێدرێ و پێشتر باسی لێوە کرا تیۆری ڕەفتاری بوو کە ئەوترا کەسەکە ئەزمونێکی ناخۆشەکە لەم ئەزمونە ناخۆشەوە شتێکی بێزیان پەیوەندیدارەکە بە ترسەوە. سەرەتا ئەمە توێژینەوەکان ئیڤان پاڤلۆڤ توێژینەوەی لەسەر ئەم بابەتە کرد ئەو توێژینەوەکانی لەسەر سەگ ئەنجامەیە هات چی کرد خواردنی ئەبرد بۆ سەگەکەی لەم کاتە ئەم خواردنەکەی هێنا ئەوی برد بۆ سەگەکەی سەگەکەی لیکی ڕژا دواتر هاو چی کرد هات هەر جارێک ئەم خواردنی ئەبرد بۆ سەگەکەی لەگەڵیا زەنگێکی لێیە ئەمە چەند جارێک بەردەوام بوو چەند جارێک بەردەوام بوو تا وای لێ هات هەر زەنگەکەی لێ بایە سەگەکە لیکی ڕژا یانی بێ ئەوەی خواردن هەبێ بێ ئەوەی هیچ هەبێ بۆیە ئەمە لەو تیۆری و فکرە ڕوون بۆوە کە ئەکرێ ڕەفتارێک کە تۆ هیچ کاردانەوەکێ بۆی نەبێ فێری ئەوە بکرێ کە کاردانەوەت بۆی هەبێ بۆیە ئەیانوت ئەگەر بۆ نمونە کەسێک بە مناڵی یان لە تەمەنێکی دیاری کراوە لەلایەن سەگۆ هێرشی کراوەتە سەر ئەم ئەزموونە ناخۆش بووە بۆیە سەگی پەیوەندیدار کردووە بە با بڵێن گاز لێگرتنەوە بۆیە هەچ کاتە سەگە بینێ ئەترسێ دواتر ئەم تیۆریە لەلایەن جۆن واتسن و یەکێ لە خوێندکارەکانیەوە کە ناوی ڕەینەر بوو توێژینەوەکی تری لەسەر کرا کە ئەم توێژینەوە لەوانە لە سەردەمی ئێستا نەختێ نائەخلاقی بێ هاتن مناڵێکی یانزە مانگیان هێنا مناڵی یانزە مانگەکە جرجێکیان پیشانەیە سەرەتا مناڵەکە هیچ کاردانەوەی بۆ نەبوو چونکە فێر نەبوو بوو لە جرج بترسێ هاتن چیان کرد هەرجارێ جرجەکەیان پیشانەیە دەنگێکی گەورەیان دروست دەکرد هاتن کە مناڵ بە دەنگی گەورە ئەترسێ کە دیقەتیان دا دوای چەند جارێک کە بێ ئەوەی دەنگەکەش دروست کەن هەم مناڵەکە جرجەکە بینێ دەستێ کرد بە گریان. وازای دەنگەکە جرجەکەیە. بالضبط یانی پەیوەندیدارکردنەکە پێ وترێ مەرجداربوونی کلاسیکی کە ئەکرێ شتێکی بێ زیان یان وروژێنەرێکی بێ زیان پەیوەندیدار بکرێ بە ترسەوە. دواتر ئەم تیۆریانە ڕەخنەی زۆریان لێ گیرا. بۆیە لە بەرەوپێشچوونی تیۆرییەکانە تیۆریکی ترەوە بوو کە یەکێ لەو زانایانە هات ناوی مۆرەر بوو وتی ڕاستە ئەم پەیوەندیداربوونە دروستە بێت بەڵام ئەوەی گرنگە کەسەکە بۆ ترسەکە بەردەوامە بێت واتە تۆ یەکجار ئەزمموونی شتەکە ئەکەیت چی واکات ئەم ترسە بەردەوام بێت ئەویش باسی ئەوەی کرد کە کەسەکە خۆی بە دوورەگرێت. ئەمە یەکێکە لە نیشانە سەرەکیەکانی فۆبیای دیاریکراو. یەعنی ڕووبەڕووی ئەو مەوقیفە نابێتەوە جارێکی تر. بالضبط ڕووبەڕووی مەوقیفەکە نابێتەوە بۆیە ترسەکەی بەردەوام ئەبێ، ئەگەر ڕووبەڕووی بێتەوە جارێکی تر و خۆی بەدوور نەگرێ ئەوا ترسەکەی کەم ئەبێتەوە. دواتر هەر وەکو ئیزافە بۆ ئەمە یەکێ تیۆریەکی تر بە پشتبەستن بە تیۆری evolution ی داروین بوو کە باسیان لەوە ئەکرد ئێمە بە درێژایی مێژووی پەرەسەندنمان واتە باو باپیرانمان کە لە سەردەما لە ئەشکەوتا بوون و ئەوانە فێر بوون لە هەنێ شت بترسن لە هەنێ شت نەترسن. یانی هەنێک لەم ترسانە چۆتە ژێنێتیکمانەوە. بالضبط ئەمە لایەنێکی بایۆلۆجیە کە پێی ئەڵێن تیۆری ئامادەگی کە کەسەکە ئامادەیە بۆی لە هەنێ شت بترسێ بە تایبەتی مار و هەنێ شتی تر کە ترس دروست دەکەن لە یانی لە پەرەسەندنی ئێمە ئێمە فێربووین لەم شتانە بترسین بۆ فێربووین بترسین چونکە ئەگەر لێیان نەترسین پێمانوێن. تیۆرەکەی داروینیش لەسەر چیە؟ لەسەر مانەوەی باشترینە. چێژ ئەمێنێتەوە ئەوەی لە مارەکە بترسێ چونکە ئەوەی نەترسێ پێوەیە خۆی دوور ڕاگرێت سەلامەت ئەمێنێ. لە ئاخیر دانەشا کە ئێستا تیۆریەکی زۆر بەناوبانگ هەیە و پشتی پێ ئەبەسترێ لەلایەن ڕاکمانەوە باسی ئەوەی کرد وتی تەنها ئەزموونی ناخۆش بەس نییە بۆی کەسەکە تووشی فۆبیا بێت چونکە توێژینەوەیان کرد لەسەر نزیکی 1900 کەس دەرکەوت پەنجایان ئەزموونی ناخۆشیان لەسەر لەگەڵ شتەکانا نەبوو، شتە دیاریکراوانە، بەڵام لێی ئەترسن. ئەمە بۆ؟ یانی پرسیارێکی جوانە کە لێرە بکەین بۆ؟ ئەم هاو دوو شتی تری بۆ زیاد کرد بۆ ئەم بابەتە. وتی تەنها لە ئەزموونی ناخۆشەوە ڕوو نایە، بەڵکو لە بینینی خەڵکەوە کە ئەوان بە ئەزموونی ناخۆشا بڕۆن. بالضبط بە تایبەتی مناڵ کە کەسی گەورە ئەبینێ، بۆ نموونە مناڵێک کەسێکی گەورە ببینێ لە سەگێک ڕاکا یان لە حەشەراتێک ڕابکا ئەمیش ئەم ترسە ئەخاتە ناو خۆیەوە. وا ئەزانێ ئەبێ وا بکات ئەم جارە. ئەزانێ ئیش پێویستە کە وا بکات. ئەڵێم بەم گەورەیەوە لێی بترسێ من بۆ لێی نەترسم. ڕێک بەو شێوەیە یانی ئەمە پێ ئەڵێن modeling کە عادەتەن مناڵ سەیری کەسی گەورە ئەکا بۆ فێربوون و ئەخیر دانەشیان باسی لەوە کرد کە لە زانیاریەوە ئەکرێ تۆ ترس وەرگری نەک هەر لە ئەزموونەوە. زانیاریش چیە؟ زانیاری ئەمە عادەتەن لە دایک و باوکەوە نەکەی نەچی بەلاوەیە ئەو خوا و ئەو لێکا و ئەو هێ ئەو با. بۆیە ئەمەش یەکێکە لە هۆکارەکانی دروست بوونی فۆبیا، واتە بە سێ شێواز عادەتەن دروست دەبێ، ئێمە خۆمان ئامادەگیەکی بایۆلۆجیمان هەیە بۆی لە هەندێ شت بترسین و بەو شێوازە سێ شێوازەش ئەکرێ فێر بین کە لە شتی تازە بترسین و لەم حاڵەتەوە کە فۆبیا دروست دەبێ. باشە کاک دیاری جیاوازی منداڵی ئێمە لەگەڵ منداڵێک کە لە ڕۆژئاوایە چییە؟ بۆ نمونە ئەو هیچ جۆرە ترس و فۆبیایەکی نییە بەرامبەر بە خشۆکەکان، ترمە مارمێلکەی ئەوانەی کە باسمان کرد، یانی کە ئەمڕۆ ڕۆژی جیهانی مارمێلکەیە بۆیە زیاتر focus مان خستە سەر ئەم بابەتە. بۆ نمونە ئەو lizard انەی کە لە دیمەنەکانیشا ناو بە ناو ئەیانبینین باسم کرد ئەوان دەیخەنە سەر شانیان بەخێوێکن کە ئەمە لەگەڵ ڕێکخراو و فیدراسیۆنەکانی مافی ئاژەڵانا یەک ناگرێتەوە هەمیشە داوا ئەکەن کە ئەو جۆرە بابەتانە بەخێو نەکرێن لە ماڵەوە چونکە ژینگەیان لێ تێکەچێ ژمارەیان کەمەبێتەوە. داتایەکم وەرگرت پێما بێڵێ 5600 جۆریان تا ئێستا هەیە پۆڵێن کراوە بەڵام ژمارەیەکی زۆر کەمیان ماوە لەسەر ڕووی زەوی. فێربوون لە پرۆسەی فێربوونی منداڵییەوە، بۆ نمونە بە منداڵ بڵێی لەمە مەترسە، لە ئێستاوە ئەمانەی بخەیتە بەردەست ئەم جۆرە بووکەڵانە، چ کاریگەرییەکی هەیە لەوەی کە لە داهاتووە ئەو فۆبیایە نەمێنێ؟ عادەتەن فۆبیا ئێمە ئەڵێین کەسەکە بە شێوەیەکی گشتی ڕاستە باسی ئەوەشمان کرد کە ئامادەگی هەیە بەڵام هۆکاری سەرەکی ئەوەیە کە مناڵەکە فێرەکرێ لەم شتە بترسێ جا جیاوازی پەروەردەی ئێمە و پەروەردەی ڕۆژئاوا بە تایبەتی پەروەردەی ئێمە لەسەر بنەمای ترسە لەسەر بنەمای مناڵ ترساندنە و پەروەردەی ڕۆژئاوا عادەتەن بەشێکی ناڵێین هەر هەمووی لەسەر بنەمای ئەوەیە کە مناڵ چۆن بتوانێت متمانە بە خۆی کا و خۆی خۆی بەڕێوە بەرێت. کەواتە لەوەیە پەروەردەیەکی هەڵەمان هەیە لەو ڕوانگەیەوە. بە تاکید پەیوەندی بە تایبەتی لە کۆمەڵگای کوردیا لەسەر ئەساسی ترسە بە شێوەیەکی سەرەکی کە مناڵەکە ئەترسێنرێ لە شت بۆی شتەکە نەکات تێناگەیەنرێ. زۆر جار شتی بۆ دروست ئەکەن ئەوە نازانم چی هات بتخوات ئەوە شەوە هات بت بە. ڕێک ڕێک بالضبط بەو شێوەیە کە مناڵەکە ئەترسێ یانی لەوانەیە شتێکی زۆر بێ زیان بێت بۆ نمونە لەوانەیە دایکەکە یان باوکەکە خۆی لە شتەکە بترسێ نەیەوێ مناڵەکە بچێ مناڵەکە خۆ نازانێ ئەو شتە چییە هەتا وەکو پێی نەوترێ تۆ لەوە مەترسە بۆیە چونکە ئێمە پەروەردەمان لەسەر ئەساسی ترسە هەم توێژینەوەش کرا بۆ ڕاستی لە ڕێکخراوی تەندروستی جیهانی توێژینەوەیەکی کردووە توێژینەوەیەکی گەورە بوو هەرچەندە لە ساڵی 2007 ئەنجام دراوە بە بەربڵاوی ڕێژەی نەخۆشیە دەروونیەکان. دەرکەوتووە ڕێژەی بەربڵاوی فۆبیای دیاریکراو لە هەرێمی کوردستانی خۆمان 9.7% ە. کە بەراورد بە ناوچەکانی باشوور و ناوەڕاستی عێراق ڕێژەکە بەرزترە. لە باشوور و ناوەڕاستی عێراق تەقریبەن ڕێژەکە 4% بۆ 5 و 6 ە. بۆیە لای خۆمان باشترە تۆزێ. لای خۆمان بەرزترە. بەرزتر؟ بەڵێ. فۆبیاکە زیاترە؟ بەڵێ 9% یانی بڕواکە 9% لەوێ 4% بۆ 5 ە. باشە بۆ ناترسین؟ بۆ نەترسین لەوەیە؟ 100 کەسێک 9 کەس فۆبیای تایبەت یان فۆبیای دیاریکراوی هەیە. بەشێکی ئەگەڕێتەوە سەر پەروەردە بە تایبەتی کە وەکو باسم کرد پەروەردەی ئێمە لەسەر بنەمای ئەوەیە کە مناڵەکە بترسێنرێ نەک ئەوەی تێبگەیەنرێ نەک ئەوەی وای لێ بێ خۆی بەڕێوە بەرێ. باشە زۆر جار کاک دیاری یانی باست لەوە کرد ڕووبەڕووی نەبووینەتەوە بۆیە بەڵام هەندێک جار لە ڕووبەڕووبوونەوەکانا منداڵ فێرەکرێت کە هیچ ئاژەڵێک قابیلی کوشتن نییە یانی فێری ئەوەیەکەن چۆن بیکوژن چۆن بۆنمە مارمێلکە بۆنمە ژەهر خوار دەکرێت لەزگەی بۆ دائەنرێت ئەمانە ڕۆڵیان هەیە لە کەمکردنەوەی فۆبیاکەی یانی من بینیومە مارمێلەکەکەی کوشتووە تەنانەت هەڵگرتنی و بردنی بۆ نێو سەبەتەی خۆڵەکەش لەوەش ئەترسێ. بەڵێ خۆی. یانی کوشتن، بە پرسیارەکەی من لەوە بوو، کوشتن ئەبێ هەبێت لە کەمبوونەوەی فۆبیا ئەو ترسەی کە هەیە بەرامبەر ئەم جۆرە خشۆکانە؟ یانی تۆ یەکسەر پرسیارەکە بسڕیتەوە. دڵنیا نیم لەوەی کە ئەوەی ببینی تۆ ئەم شتە بکوژرێ وا بکات ترسێ لێی کەم بێتەوە ئەسڵەن لەوانەیە کەسەکە وا بیر کاتەوە بڵێ مادام ئەمە ئەکوژرێ ئەمە لەوانەیە زۆر مەترسیدار بێ ئەم تێڕوانینەشمان واتە بە پێچەوانەشەوە بێگومان. بە تایبەت ئەگەر ئێمە وەکو وتم لە پەروەردەی ئێمە دایک و باوک مناڵ شت شت بۆ مناڵ ڕوون ناکاتەوە مناڵیش پێویستی بە فێربوونە یانی تۆ ئەزموونی شتەکانی نەکردووە پێویستەکە بڵێ بۆ نموونە ئێمە لەوانەیە نەخۆشی بگوازێتەوە بۆیە ئێمە ئەیکوژین یان بۆ ئێمە نایەڵین لە ماڵەکەیا بێت نەک ئەوەی ئێمە مەترسیەکی زۆر زۆر گەورە بێت بۆ سەر ژیانی تۆ بۆیە بەشێکی زۆری ئەم شتانە گەڕێتەوە سەر پەروەردەمان کە بۆ نموونە تاکەکە لەوان تا یان باوکەکە تاقەتی نەبێت ڕوونی کاتەوە ئەم شتە وایە و بۆیە وا هاتووە تۆ ئەڵێ ئەو خوا نەچی بەلایە ئیتر مناڵەکە تەبعەن فێرە بێ بالضبط لە هەمووی ئاسانترە مناڵەکە فێرە بێ کە بترسێ لێی. زۆر باشە جا ئێستا ئێمە باسی کێشەکەمان کرد باسی هۆکارەکانیمان کرد با بێینە سەر ئەوەی کە ئێستا ئێمە ئەگەر ترسێکی لەم جۆرە و لەم ئاستەمانا هەبوو چۆن بتوانین چارەسەری کەین ئەگەر کەسێک بێتە لای جەنابت بڵێت کە بۆ نموونە من لە مارمێلکە بە نموونە مارمێلکە ئەهێنمەوە چونکە 14 ی مانگ ڕۆژی جیهانی مارمێلکەیە ئەگەنا مێرووەکانی تر خشۆکەکانی تر ئەگەر بڵێ فۆبیای ئەوەم هەیە تۆ چۆن یارمەتی ئەدەیت کاک سەر دیاری کاک دیاری عەفو. بەڵێ خۆی چارەسەرکردن ئێمە پێشتر باسی ئەوەمان کرد کەسەکە خۆی بەدوورەگرێ کە خۆی بەدوورەگرێ ڕووبەڕووی نابێتەوە بۆیە چارەسەرەکە چارەسەری سەرەکی بۆ فۆبیا بە تایبەتی چارەسەرێکە پێڵێن چارەسەری exposure therapy یاخود چارەسەری ڕووبەڕووبوونەوە واتە کەسەکە ڕووبەڕووی شتەکە ئەکەیتەوە ئەو شتەی کە لێی ئەترسێ. تەبعەن فکرەکە لە لای ئێمە لە تەبعەن لە کۆمەڵگەی کوردیا وایە ئەگەر یەکێک ڕووبەڕووی شتێک کەنەوە قۆڵ یەگرن بە زۆری بەن بۆ سەر شتەکە. تەبعەن ئەمە. ئەیخەنە باوەشێ و ئەیخەنە دەسێ دەوەرێ تۆ مایبەرکە بخەنە سەر دەسە. یان لە پڕا ئەیکەن بە سەر و ڕووی کەسەکەیا ئەوەنەی تر پێم وابێ داما ترسەکەی زۆر. دەی کاک دیاری ئیسە چۆن لە مامێرکە نەترسی؟ خۆی بزەبت کە کەسەکە بەو شێوە ڕووبەڕووی کەیتەوە لەوانەیە وای لێ بێ ئەوەنە زیاتر بترسێ و هەنێ حاڵەتە ئەمە بێ بۆیە بێ بە زەبری دەروونی واتە حاڵەتەکەی ئەوەنەی تر قورسە بێت بۆیە ئێمە ئەم شێوازی ڕووبەڕووکردنەوەی لە پڕە لە زانستی سایکۆلۆجیا پێڵێن flooding یانی کەسەکە بە وەکو بڵێی بەر لافاوی شتەکە بکەی کە لێی ئەترسێ شتێکی زۆر زانستی نییە و چارەسەرەکەیە پشتە بەستێ بە ڕووبەڕووبڕۆی کەسەکە لەو شتەی لێ ئەترسێ بە شێوەیەکی هەنگاو بە هەنگاو واتە تەدریجی. باشە کاک دیاری ئێمە ئێستا بۆ نمونە جەنابت ئەڵێی ڕووبەڕووی ترسەکە ببینەوە کەسی وا هەیە لە بەرزایی ترسی هەیە کەسی وا هەیە لە ناو مەسعەدێ ترسی هەیە ئەمە دۆخەکە ئەکرێت بۆی با بڵێین سنووردار بکەیت یەعنی وا نییە کە بۆ نمونە لە پڕا کردارێکی پێشبینی نەکراو تۆ لەو شتە ببینی بەڵام بۆ نمونە مێرووەکان ئاژەڵەکان خشۆکەکان لەوانەیە ڕەفتارێکی پێشبینی نەکراو نیشان بات، لەوانەیە مشکێکە لە پڕا بێت بەرەو ئەو کەسە، واتە دۆخەکە لە کونتڕۆڵی کەسا نیە، تا چی بکرێت بۆ کۆمەڵێک ترسی لەم جۆرە کە دۆخەکە پێشبینیش ناکرێت؟ خۆ ئێمە وەکو زۆر دەقیق ئاماژەت پێ هەموو شتێک ناکرێ هەموو ڕووداوێک دروست بکەینەوە بۆ نە کەسێک سەردانمانەکە ناکرێ بچین مشکێ بێنین و لە ژوورەکە بەڕەڵای کەین بۆ شێوەی ناکرێ بۆ ئێمە دوو شێوازی ڕووبەڕووبوونەوەمان هەیە. جۆرێک لە ڕووبەڕووبوونەوە پێی ئەڵێن ڕووبەڕووبوونەوەی ڕاستی کە کەسەکە بە ڕاستی ڕووبەڕووی شتەکە بێتەوە. دووەم پێی ئەڵێن ڕووبەڕووبوونەوەی خەیاڵی. بۆ نمونە ئێمە لەگەڵ کەیسەکە دانیشین ئەگەر وردەکاری چارەسەرەکە باس کەم و پێویستیشەکە ئاماژە بەوە کەم کە عادەتەن ئێمە تۆزێ خۆمان بە دوور ئەگرین بۆی وردەکاری چارەسەر باس کەین چونکە هەنێک کەس دەچێ وەری ئەگرێ و خۆی ئەکا بە چارەسەرکار و تەتبیقی ئەکاتەوە. بالضبط. بۆ ئێمە ئەم چارەسەرە کە من باسی ئەکەم پێویست ئەکا کەسی professional بیکا کە بڕوانامەی هەیە. کەسەکە دێ بۆ لات باسی ئەوە کە کە فۆبیایەکی دیاریکراوی با بڵێین لە مارمێلکە هەیە. تۆ دێیت هەڕەمێک دروست دەکەی. هەڕەمێک دروست دەکەی لە کۆمەڵێک بارودۆخ لە کەمترین ترسەوە بۆ زۆرترین ترس. بۆ نموونە ئەڵێی ئەگەر لە تەلەفیزۆنا بیبینی چەندێک ترسە بۆ دروست دەکات. ئەگەر لە ئەو دوو شووشەیەکەوە بیبینی چەند ترسە بۆ دروست دەکات. تا ئەگا بەوەی گەر هەڵیگری بە دەست چەندێک ترسە بۆ دروست دەکات. ترسەکە ئێمە ئەپێوین لە سفرەوە تا سەد. بە پێی ئەم پێوانە بۆ نمونە ئەوەی ترەڵێ ئەگەر لە تەلەفزیۆنا بیبینم ترسەکەم سیە بێت ئەگەر دەستی لێبەم ترسەکەم 99 سەتە بێت بەمە ڕیز یەکەین دواتر کە ڕیزمان کرد لە نزمترین ترسەوە بۆ بەرزترین ترس کەسەکە هێنین فێری هەناسەدانی قوڵ یەکەین کە ئەمە تەکنیکێکی چارەسەری عادەتەن بۆ نەهێشتنی ترس و دڵەڕاوکێ بەکاردێت دواتر دێین عادەتەن لە ژووری چارەسەرکردنی دەروونیا داوا لە کەسەکە ئەکەین چاوی دابخات لە نزمترین ترسەوە دەست پێ ئەکەین بۆ نمونە داوای لێ ئەکەی ئەڵێی تەرکیز بکە سەر هەناسەکانت هەناسەی قوڵ هەڵمژە لە هەمان کاتا داوای لێ ئەکەی ئەڵێی خەیاڵ بکە مارمێلکەیەک لە تەلەفیزۆنایە تۆ سەیری ئەکەیت ئەڕوا بەڕێ ها شتەکەی ئەهێنیتە بەرچاو بۆیە جۆرێک لە ڕووبەڕووکردنەوەکە بەم شێوەیە ڕووبەڕووبوونەوەی خەیاڵییە، واتە کەسەکە بە خەیاڵکردنی خۆی، بە ئەندێشەی خۆی شتەکە ئەهێنێتە بەر چاوی خۆی، ئێمە فێری ئەکەین لە باتی ئەوەی بترسێ بە هەناسەدانی قووڵ ئارام بێتەوە. لەم کاتە ئیتر کە تۆ هەناسەی قووڵەی عادەتەن سیستەمی sympathetic ئەکوژێتەوە کە ئەمە وا ئەکات هەست بە مەترسی نەکەیت. بۆیە کە لە بەردەوامی ئەمەیە کەسەکە وای لێ دێت ترسەکەی بۆ کەم بێتەوە، بەڵام لە هەنێ حاڵەتیشا گەر شتەکە بەردەست بێ و ئەو کەسەی کە چارەسەرەکە ئەکات چارەسەرکارێکی professional بێ واتە بڕوانامەی باڵای هەبێت و ڕاهێنانی گونجاوی بینی بێت ئەتوانێت یەکسەر بۆ منە گەر شتەکە با بڵێن گەر مەسعەد بێت دەتوانێت بیبێتە بەردەم مەسعەدێک داینێ وردە وردە هەنگاو بە هەنگاو هەنگاو بە هەنگاو لێ نزیک بنەوە ئەمەش دیسانەوە کرێت تەدریجی بێ لانێ حاڵەت تاکرێ بە سێ سەعات سێ جەلسەی لەسەر یەک کەسەکە چارەسەر بکرێ فۆبیای نەمێنێ لە هەندێ حاڵەتی ترا دابەش ئەکرێ بۆ شەش سەعات ئەگەر هەفتەی دوو جەلسە کەسەکە وەربگرێت وردە وردە ڕووبەڕووی شتەکە یەکەیتەوە ئەگەر بکرێ بە واقعی ڕووبەڕووی شتەکە یەکرێتەوە ئەگەر نەشکرێ ئەمە بە خەیاڵکردنمان هەوە هەناسەدانی قوڵ هەروەها لە کاتی ڕووبەڕووبوونەوەی ڕاستی کە کەسەکە لە ڕاستیا ڕووبەڕووی شتەکە بێتەوە لە کاتەشا توانی بڵێ کە هەچ کاتێک ترست بۆ هات ئەتوانی تۆ تەکنیکی هەناسەدانی قوڵەکە بەکاربێنی بۆچی بۆی خۆت لەگەڵ ترسەکە بگونجێنی. عادەتەن ئێمە لە کاتی ترسا هەناسەمان کورت و خێرا ئەبێت. بۆیە کە تۆ هەناسەت خاو بکەیتەوە و قوڵی بکەیتەوە، واتە لە سکتەوە هەناسە بەی نەک لە سنگتەوە، وا ئەکات کە کەسەکە هەستکردن بە ترس و دڵەڕاوکێی کەم بێتەوە. بۆیە فکرەی چارەسەریەکە هەر پشتبەستووە بەوەی کە تۆ ئەم پەیوەندیدارکردنە کە کەسەکە ڕەفتارێکی وروژێنەرێکی پەیوەندیدار کردووە بە ترسەوە، ئێمە وای لێکەین کەسەکە ئەم وروژێنەرە پەیوەندیدار کا بە ئارام بوونەوە و هەناسەدانی قوڵ و خاو بوونەوە. باشە ئەمەی کە باسی ئەکەی لە ڕووی زانستیەوە و دەبێ کەسانی خۆتاسا لە ڕووی زانستیەوە ئەم ترسە بڕەوێننەوە بەو قۆناغانەی کە باست کرد. لای خۆمان بەداخەوە کە هەژارین لە باخچەی ئاژەڵاندا، یەکێک لە فەلسەفەی سەردانیکردنی باخچەی ئاژەڵانیش پێم وابێت هەر جۆرێکە لە ڕەوینەوەی ترس و ئەو فۆبیایی کە هەیە، بەڵام لای خۆمان کە نییە و هەژارین، تا چەند ئەوان ڕۆڵیان هەیە، باخچەی ئاژەڵانەکان تا چەند ڕۆڵیان هەیە لەوەی کە من سڵ نەکەمەوە بەرامبەر بە کۆمەڵە خشۆک، یانی من دایکی خۆم کە لێرەوە سڵاوم بۆی هەیە لە تەلەفزیۆنیشا ناتوانێت سەیری مار کا، بەڵام بۆ باخچەی ئاژەڵان بۆ نمونە چووە ئاسایی بووە بەلایەوە کە بینیوێتی لە نێو قەفەسێکا بووە لە نێو شووشەیەکا بووە، ئەمانە تا چەند ڕۆڵیان هەیە لە ڕووی زانستییەوە بۆ کەمکردنەوەی ئەو ترس و فۆبیایە؟ ئەمە ئەکرێ هەنگاوێک بێت. خۆی لە وڵاتانی ڕۆژاوا دیارە پرۆسەی چارەسەرکردنی دەروونی لای ئێمە زۆر لە دواوەیە. لە وڵاتانی ڕۆژاوا ئەکرێ کەیسەکە و چارەسەرکارەکە بچنە باخچەیەکی ئاژەڵان لەوێ ئەنجامی بەن ڕووبەڕووبوونەوەکە. بەڵێ یانی هەردووکیان ئەچن بۆ شوێنەکە و عادەتەن لەوێ بەردەستە بۆ نموونە شتەکەی لێیە. ئەکرێ وا لێ بکەن لە پشت شووشەکەوە سەیری کا یەکەم جار وردە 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 لێی نزیک بنەوە. بۆیە باخچەی ئاژەڵان هەرچەندە دوو argument هەیە یانێ کەس دەڵێ نابێ و ئاژەڵانە لەویا زیندانی بکرێن ئەو argument ەی هەیە بەڵام ئەکرێ لەو لایەنەوە سوودی هەبێت بۆ چارەسەری ڕووبەڕووبوونەوە بەکاربێ ئەگەر هەر لە حاڵەتێکیشا شتەکە دەست نەکەوت خۆی ئەمە گرنگە. ئێمە مادام چارەسەری خەیاڵیەکەمان هەیە ئەگەر شتەکەش دەست نەکەوێت کێشە نابێت. واتە وەکو بەدیلێک یان ئەڵتەرناتیڤێکی زۆر باش وایە چونکە گەر تۆ هەر پێویست کا شتەکە بە واقیعی ڕووبەڕووی بێتەوە کەسەکە ئەمە قورسە بوو و بۆ زۆر چارەسەریش دەستی نایە بەڵام مادام چارەسەرکردنی ڕووبەڕووبوونەوەی خەیاڵیمان هەیە یاخود ڤیدیۆمان هەیە یاخود ڕەسممان هەیە یاخود ئەم شتانەی ئێوە پیشانتان دا ئەمەش ئەکرێ هەنگاوێک بێت لە پرۆسەی ڕووبەڕووبوونەوەکە ئەمە سەرەتا ئەمەی پیشانەدەی دواتر ڕەسمێکی پیشانەدەی دواتر ڤیدیۆیەکی زۆر ورد و HD پیشانەدەی دواتر وردە وردە ڕووبەڕووی شتە ڕاستیەکە ئەکەیتەوە بۆیە ئەکرێ ئەم هەموومانە هەنگاو بن لە وە یارمەتی دەر بن لە پرۆسەی چارەسەرکردنی فۆبیای. باشە جا هەندێک جار ئێمە خۆمان لانەی باش خۆمان و هەستەکانمان نەناسین کەسی وا هەیە بۆ نمونە ئەڵێ من لە مشک بۆیە ئەترسم لە کلکی زیاتر ئەگەر ورد دەبیتەوە ئەبینی بێز کردنەکەیە لە ڕاستیا ئەمە لانەیە ترس نیە چونکە بۆ نمونە هەمەستەر ئەو جۆرە مشکە خڕەکان هەیە پاک و خاوێنە کەسەکە ئەبینی ئەوە زۆر ئاسان دەسی لێدا بەڵام مشکێکە ئەگەر لە دەرەوە هاتبێتە ژوورەوە چونکە ئەزانێ پیسە لە دەرەوە لە دۆخێکی با بڵێین ناکونتڕۆڵە هاتۆتە ترسی لە پیسیەکە هەیە. لەوانەیە بەڕاستی وایە هەندێک جار تۆ بێز لە شتەکە ئەکەیتەوە باشە نەک ئەمە ترس بێت ئەمە تا چەند گرنگە ئەم دوودانە ئێمە لە یەکی جیا بکەینەوە؟ زۆر زۆر گرنگە شتێکی زۆر جوانە ئاماژەتان پێیە تەبعەن ئەمە سێ شتە گرێتەوە. یەکەمیان فۆبیاکە بوو کە باسمان کرد، کەسەکە لێ ترسێ و خۆی لێ بە دوور ئەگرێ و بەو شێوەی کە پێشتر باسمان کرد. بەشی دووەمیان ئەکرێ وەسواسی بێ. وەسواسی لە چی؟ کەسەکە وەسواسی لەوە هەبێت کە تووشی میکرۆب، وەسواسی واتە لە ئەوەی کە پێڵێن contamination، واتە بەرکەوتنی هەبێت لەگەڵ میکرۆب و ڤایرۆس و ئەمانەیە و دواتر نەخۆش بکەوێت. ئەمە ترسی کەسەکە چیە لە نەخۆش کەوتنە. لەم حاڵەتە ئەکرێ ڕووبات ئەگەر. و بەشێکی تری حاڵەتەکە، ئەمە کە بەشی دووەمیان کە ئەکرێ وەسواسی و بەشی سێیەمیان ئەوەیە کە هەندێک کەسمان هەیە کەسایەتیان بەو شێوەیە کە بێزهاتنەوەیان زیاترە لە کەسانی تر، ئەمە خاسێتێکی کەسایەتیە، بۆیە کرێ بێزهاتنەوەی هەبێ لەم حاڵەتەیا ئەوش ڕووبات. بەڵێ کەواتە زۆر گرنگە خۆمان و هەستەکانمان بناسین بۆ ئەوەی کە دواتر ناونیشانێکی هەڵەیان بۆ بەکارنەهێنین و دواتر لە چارەسەرەکای تووشی سەرلێشێوایی نەبین. مەمنون بۆ ئامادەبوونت. سپاس بۆ تۆ کاک دیار و سپاس بۆ زانیارە بەسوودەکانت.